پێشوازی دەکەن لە بڕیارەکەی کۆنگرێس سەبارەت بە پەرچاکردنی ڕاستەوخۆی پێشمەرگا بە هەنگاوێکی ستراتیژی و گرنگی ناودەبەن. ڕاشی دەگەنن پێویستە کورد ئەم هەلە مێژوویە بقۆزێتەوە و بە ستراتیژیەتی زیاتر لە ڕەهەندی هەڵوێستەکان بڕوانێت و باشترینیان هەڵبژێرێت. بڕیاری پڕچەکردنی هێزی پێشمەرگەی کوردستان و چەکدارە سونەکان لەلایەن کۆنگرێسی ئەمریکا ئێستا بەرباسترین بابەتی میدیا و ناوەندە حکومی و حزبیەکانی عێراقا بە جۆرێک ناوەندەکانی شیعە بە هۆکاری دابەشبوونی وەحدەی نیشتیمان تێیدەگەن. بەڵام لای کورد و سونە ئەو بڕیارە تێگەیشتنەکەی تەواو پێچەوانەی بۆچوونی شیعەکانە. ئەمەش لە بۆچوونی نوێنەرانی حزبە کوردستانیەکان ڕەنگ دەداتەوە. ئەوان دەڵێن بڕیارەکەی کۆنگرێس لە جێی خۆیەتی، بەڵام پێویستە کورد بە ستراتیژی تر لە ڕەهەندی هەڵوێستەکان بڕوانێت و باشترینیان هەڵبژێرێت. کورد هەمیشە لەسەر ڕووداوەکان هەڵوێست وەرناگرێت. کورد وەکو دۆستێکی ستراتیژی خۆی لە عێراقدا هەمیشە وەکو ستراتیژ بڕیاری نەداوە دژ بێ لەگەڵ لایەنەکانی ترا، هەمیشە پێکەوە ژیانی هەڵبژاردووە لەگەڵ شیعە و لەگەڵ سونەش. کورد هەمیشە دۆست بووە. پەرلەمان کۆکراوەی بۆچوونی سیاسی ساحی سیاسی عێراقیە و ئەوانەی کە ئێستا حکومەتیان پێکێناوە کە زۆرینن بەتایبەتی ئەوەی پان شیعە گەرایین یاخود با بڵێین بیرکردنەوەیکی عەرەبیانەی شۆڤێنیانەی یاخود با بڵێین شیعە گەرایان هەیە حکومەتیان پێکێناوە بەتایبەتی ئەمانە لەناو پەرلەمانە بە تاکید لەواترسن کە کوردستان بێتە دەوڵەت، لەواترسن سونە و لەواترسن عێراق بێ بە سێپارچەوە. بەشێکی دیکەی حزبە کوردیەکان ئاماژە بەوە دەکەن پێویستە کورد خۆی یاریکەرێکی باشی گۆڕەپانەکە بێت و زۆرێک لە بڕیارەکان لە بەرژەوەندی خۆی بشکێنێتەوە، کە لە ئێستادا دەنگی کورد و بەرگریە بێوێنەکەی لە نێو زۆرێک لە کۆشک و ناوەندەکانی بڕیاری جیهان زوڵاڵە. کاتێ ئەوان ئامادە نین هێزی پێشمەرگە کە سەدان کیلۆمەتر لە بەرەی جەنگایە لەگەڵ داعشا، ئەوان ئامادە نین چەکی پێ بدەن، هەرچەندە ئەوەی کەوە لە بڕیارەکەی کۆنگرێسی ئەمریکی داهاتووە پێشوەخت کورد و شیعە لەسەری ڕێککەوتن کاتێک کابینەکە ئابادی دروست کرا. بەڵام ئەوەی کەوا دێنێ ڕوودا نیشانە و ئاماژە بەوە ئەکا کە شیعە ئیمانی بە دیموکراسیەت نیە، ئیمانی بەوە نییە کەوا پێکهاتەکانی تر شەریکی حەقیقی بن لەم وڵاتە. کوردن پێم وایە وێنایەکی باشی پیشانداوە لە ڕابردوودا کە بە پشتیوانی هێزی پێشمەرگە، و پێم وایە کورد ئەتوان لە داهاتوشدا هەوڵ بدات کەوا عاتفەی هەموو لایەنەکان و بەتایبەتی لە نێو پەرلەماندا کاری خۆی بکات، عاتفەی هەموو لایەنەکانی تر بە خۆی ڕابکێشێت و کەوا پاڵپشتییەکی زیاتر بەدەست بێنێت. لە کاتێکدا پێشمەرگە بووەتە بەربەستێکی پۆڵاین لەبەردەم تیرۆستانی داعش و سەرووماڵی پێکهاتەکان بێ جیاوازی دەپارێزێت و بە گەواهی هەمووان لە بری جیهان شەڕی تیرۆر دەکات، کۆنگرێسی ئەمریکا بڕیاری ڕاستەوخۆی پڕچەکردنی دەدات. بەڵام بەشێک لە ئەندامانی ئەنجومەنی نوێنەران لە کوتلەیەکی دیاریکراو کە زۆرینەی حکومەتیان پێکێناوە وەک لە ڕێی حکومەتەوە پاڵپشتی لە پڕچەکردنی پێشمەرگە ناکەن، لە هەمان کاتیشدا ڕێگری و بەربەستی بۆ دروست دەکەن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.